قل للبصیر وکان یحذر حفرە، خۆی زۆر ئەپاراست لەوەی نەکەوێتە ناو چاڵێکۆ، خۆی زۆر ئەپاراست لەوەی نەکەوێتە چاڵێکۆ، بەڵام سبحان اللە کەوتە چاڵەکەوە، من ذا الذی اهواک، پێی بڵێ کێ تۆی خستە ناو ئەو چاڵەوە؟ زۆر چاوساغ هەیە لە دنیا خۆی لە چاڵەکان ئەپارێزێ، خۆی لە چاڵی قەدەرەکان ئەپارێزێ، بەڵام سبحان اللە ئەوەی کە لێی ئەترسیا کەوتە ناو ئەو شوێنەوە کە لێی ئەترسیا. خەڵک هەبوو لە سەردەمی ڕژێمی پێشووا لە ترسی عەسکەریا ڕایەکرد بۆ ئەوەی نەمرێ، بەڵام کە هاربی کرد چووە دەشتێک لەم دەشتانە دێیەک لەم دێیانە دووپشکێک دای پێوە دوای 2 مانگ بەو دووپشکە مرد. زۆر چاوساغ هەیە خۆی ئەپارێزێ لە قەدەر بەڵام سبحان اللە توشی ئەوە دێ کە لێی ئەترسێ ئەکەوێتە ئەو شوێنەوە کە خۆی لێ ئەپارێزێ جا ئەڵێ پێی بڵێ کێ تۆی خستە ئەو شوێنەوە یەعنی کێ تۆی خستە ناو ئەو شتەوە ئەو چاڵەوە کە لێی ئەترسیای بل سائل الاعمی بەڵکو پرسیار لە کەسێکی نابینا بکە خطا بین الزحام سەیر ئەکەی بە قەرەباڵخیەکی زۆرا ڕێگای خۆی ئەبڕێ و بە ناوێنا تێ ئەپەڕێ بێ ئەوەی بلا اصطدام بێ ئەوەی بدا لە هیچ کەسێ من یقود خطاک پێی بڵێ کێیە کە هەنگاوەکانت دەست ئەگرێ و بەناو ئەمە هەنگاو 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 لەگەڵتا دێ کێیە بەخوا کەس نیە. ڕۆژێکیان لەگەڵ نابینایەکا دانشتبووین، هەندێک شارەزایی دینی هەیە، دەمەتەقێمان ئەکرد و ئەمانە باسی یەعنی هەندێ شوێنی بەغا و شوێنی شارە گەورەکانی بۆ من ئەکرد. ئیتر منیش وتم تو چۆن ئەو شوێنانە یەعنی ئەزانی و شارەزای؟ وتی من هەر لێرە سوار سەیارە ئەبم، لەم وەزعەش پێش ئەم وەزعەی کە دروست بوو یەعنی لە دوای پرۆسەی ئازادی، وتی وەڵا من سوار سەیارە ئەبم، یەکێ لەم سەیارانەی بەغاو سوار ئەبم و لەگەڵیا ئەڕۆم و خۆم هەموو ئیش و معامەلەکانی خۆم تەواو ئەکەم لە کولیەی نازانم چی و لە وەزارەی کوێ و وا عەجایبم لەم قسانە هات. ئەی وتم ئێمە چاوساغین نازانین. وتی وەڵا برا من ئەیکەم و هیچ مشکیلەیەکیشم نییە و دوایی دێمەوە گەراج و لە گەراجیشەوە دێمەوە بۆ شارەکەی خۆم. یا سبحان اللە. طبعا ئەمە کەسێک ئەگەر پێشتر تەجروبەی نەبێ لەوانەیە گران بێ لەلای وەرگرتنی، عەقڵی وەری نەگرێ. ڕۆژێکیان لەگەڵ خاڵۆیەکما باسی نوری باریکەییان ئەکرد، ئەو کابرای کە چاوی نییە نابینایە، گۆرانی چڕە مەشهورەکە کە لە کفریا بوو. ڕۆژێکیان هەر باسیان ئەکرد ئەم نوری پاسکیل ئەڕانێ و کاتەم زەمان ئومیە بوو، خەڵک بوو ئەچوو بۆ ئافرەت و پیاو ئەچوون بۆ ئومیە ئەیان خوێنا. نەهێشتنی نەخوێنەواری تازە کرابۆوە لە زەمانی بەعسا با بڵێین باسی ئەوەیانە کرد کە نوری پاسکیل لێ ئەخوڕێ سواری پاسکیل ئەبێ تر ئێمەش سەیرمان هات ڕۆژێکیان بە سەیارەکەیەوە سەیرمان کرد نوری لە دوور هات ئەوش بە سەیارەکەیەوە سەیارەیەکی هەبوو لەسەر جادەکە ڕاوەستا بزان نوری دێ بکێشێتە سەیارەکەیە سەیارەکەی جێب بوو ئاسایش بوو گەر وە سەیارەکە وە پاسکیلەکە لێی بدایە بڕواتان هەبێ یەعنی بە پاسکیلەکە تا گەیشتە نزیکی سەیارەکە گەیشتە نزیکی سەیارەکە ئەم دیبی سەیارەکەی گرد و ڕۆیشتە ژوور یەعنی هەر وا جێی تەعەجوبی ئێمە با یەعنی بڕوات هەبێ یەعنی هەر کەسێ بیبینایە ئەیوت ڕاست نییە ئەمە چاوی ئەبینێ هەر کەسێ بیبینایە ئەیوت بە تەئکید چاوی ئەبینێ بەڵام خۆی لە حەقیقەتا چاویش نەیەبینی چاویشی نەیەبینی. جا ئەڵێ، قل للبصیر وکان یحذر حفرە فهوی بها من ذا الذی اهواک، کێیە کە تۆ ئەخاتە ناو ئەو چاڵەوە کە خۆتت لێ ئەپاراست، خۆ تۆ چاوت ساغ بووە، ها زۆر جار کەسێک ئەڵێ بابە خۆ تۆ چاوت هەیە، بەڵام سبحان اللە هەندێک شت هەیە چاو نابینێ. هەندێ شت هەیە هەندێ کەس لەوانەی کە تووشی قەدەر بوون ئەڵێ وەڵڵا کاتێ قەدەرەکە هات من تر چاوم نەیەبینی. کاتێ قەدەرەکە هات ئیتر چاوم نەیەبینی. بل سائل الاعمی خطا بین الزحام بلا اصطدام من یقود خطاک. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.